هەوڕیانی هێژان کاتتان باش کۆمەڵێک پرسەن پێویست بوێنەی شەقامەوە کە هەمیشە گفتوگۆ دەکرێن من لێردا و پرسانە دەکەم بە پێنج بەشەوە یەکەم چ کامێرێک ئایا کامێرێکی تایبەت بەگرتنی وێنەی شەقام هەیە دووەم چ لێنزێک ئایا لێنزێکی تایبەت بەگرتنی وێنەی شەقام هەیە سێهەم چ فۆرماتێک بە چ فۆرماتێک تۆ وێنەکانت دەگریت یارم بەستمەوەی ئایا بە ڕۆی گری یا بە جپێکس چوار مەرجەکانی وێنەی شەقام چین چی وێنەیەک دەکا بە وێنەی شەقام پێنج ئەمەیان بەتوندی پەیوەستە بە خاڵی چوارەوە پرۆسێسی دوای وێنەگرتن دەکرێت چەند دەستکاری وێنەیەک بکرێت بۆ ئەوی وەکو وێنەی شەقام بمێنێتەوە ئەمە ئەو پرسانن بەڕای من کە گرنگن تاو تۆ بکرێن من ڕێبوارفەتا هەم بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیریە بەر لەوەی فتمە باسەکەوە سێ خاڵ ئاماژە پێدەدەم یەکەمیان زۆربەی ئەم بابەتانەی لەم نمایشانە تاوتوویان دەکەم لە کتێبەکەمدا بە ناوی سۆلس ئۆف دە سریت دەستەبەرە دەتوان لە ئەمەزۆن داونلۆدی بکەن دواتر لینکەکەی دادەنێم دیارە بە زمانی ئینگلیزیە بەڵام خۆگەر ئینگلیزیش نەزانیت 222 وێنەی تیایە دەتوانی کەڵک لە وێنەکان وەک بگریت خەڵی دووەم هیوادارم بتوان سبسکرایبی ئەم کەناڵە بکەن و هەروەها بە هاوڕیانتانی بناسێنن خاڵی سێم وێنەکانی کە دەرەکەون لەم نمایشانە هەمووی خۆم گرتو من ئەگەر وێنەیەکم نەگرت بێ ئاماژەی پێدەکەم لەم بەشەداتەنا خاڵی یەک لە پێنج خاڵەکە تاوتوێ دەکەم ئەویش ئەوەیە کە ئایا کامێرێکی تایبەت بە وێنەی شەقام هەیە پرسێکی ئاڵۆزە هەروەک تاکە وەڵامێکشی نییە خۆڕەنگە مانا بەخشتر بێ گەر بپرسین ئایا دەمانەوێت چ جۆرەی وێنەیەک لەسەر شەقام بگرین ڕەنگە ئەو دەم فتوانین بڕیار بدەین لەسەر ئەو کامێرەی کە پێویستمانە بە بۆچوونی من بۆ کەسێک کە تازە دەسەکا بە وێنەی شەقام پێویستی بە کامێرەیەکی ئاڵۆز نییە پێویستی بە کامێرەی ساکارە یان دەتوانێت سمارت دیڤایسێک بەکاربێنێ هەتاکو خۆیە دۆزێتەوە بەردەوام بێت لە وێنەگرتندا هەتاکو خۆیە دۆزێتەوە حەزی لە چ وێنەیەکە چونکە وەکو لە بەشەکانی دیکە باسی یەکەم وێنەی شەقام کەمێک ئاڵۆزە و لە خۆپۆپی زۆرە هەروەها بۆ کەسێکی دیکەش کە مەبەستی بە دۆکۆمنتکردنی ژیانی شەقام بێت ئەویش ڕەنگە پێویستی بە کامێرەیەکی باڵا نەبێت بەڵکو پێویستی بە کامێرەیەکی ساکاریا سمارت دیڤایسێک ببێت لە چەند سلایدی داهاتووە وێنەی چەند فۆتۆگرافەرێکی شەقام نیشان دەدەم کە هەر یەکەیان جۆرە کامێرەیەک بەکاردێنێ ئەم خانمە ئەم کامێرەیە بەکاردێنێ کامێرەی فلمە ئەگەر چکڵانی فلیم شنەوەت هەیە ئەمە کامێرەیەکی نایابە هەرچەنگە کامێرەکە ئێستا بەرهەم ناهێنرێت لە بەرهەمێنان وەستاوە بەڵام وەکو دەسید و دەستەبەرە بە بۆچوونی من ئەم کامێرەیە دوو کەڵکی هەیە بۆ وێنەی شەقام هێشێشانەوەیە کە کامێرەکە نانەی بەچاوتەوە بەڵکو لەسەرەوە سیرێکی فۆکەسەکەی لەسەرەوەیە لەبەرەوە بابەتەکە ناترسێ چونکە بەڕاستی کامێرە شتێکی ترسناکە تۆ کامێرێکە نەی بەچاوتەوە و ڕووبڕووی کەسێک دەبییتەوە کە ناو ناسیە و نەدیویتی تۆزێ سڵەکاتەوە بەڵام بەم جۆرە بابەتەکە نازانێت کە تۆ وێنەیەگریت ئەبوویش هاوکارە بێ لەوە کە بابەتەکە بە خۆڕزگیا بە سروشتی بمێنێتەوە کە بۆ شەقام زۆر گرنگە خاڵێکی تری گرنگ لەم کامێرەی ئەوەیە ئەو پشتێنەی کە کردوێتی ملی وەکو سێپایەک وایە ڕۆلی سێپایەک دەبینیە کامێرەکە جێگیر دەکا ڕەنگە بتوانی وێنەی شارپتر و ڕوونتر بگریت ئەمە ئەمیەکەیان ئەمە کاکس ڕەنگ حارسە لێرە بە فرج و فلیم وێنەی شەقام مەگرێت کاکە سەرنگ فۆتۆگرافەرێکی شارەزایە کاکسامان مامەخەران لێرەدا سۆنی میرۆرلێس بەکاردێنێ فول فریمە دیار هیچێکە لە کامێرە تازەکان و هیچێکە لە کامێرە چاکەکان ئاکسامان علی لە وێنەیەدا
اما اکتبری 2018 فوج و فلیمی بکاری اینا بلا هم 2000 کدیم کامره که گوری بو با لایکا دیار هر دو جان کامره چاکن هر دو کاک سامانه که و کاک سرن وینگری زور شار زن خوگر لایکی سوشل میدیا کانیان بکن رنگ پتوانی زوریان لیو فیر ببین ام برسلونا ایپرالی 2007 وقت دی بیرین نمخان ما با تلفونه که وینه دگرید ابیشر گنجاوه دیاره گرنگ اویه که کمپوزیشنی که چنگ جوان پیک و دنی ل فریم که دا رنگ زور گرنگ نبه بچکا میره دیگرید دکری کمپوزیشنی خراب به همو کامیره یک بگیری تنانت بگرانترین کامیرش امینی لی مثلا را کیرشا کاک سبانو کاک سرهنگ هر دو کامیانه دگرن کاک سرهنگ کامره که ناو بچه های او که سامان لمونیتر که او سیری بابت که ها چه سرنجا با پر پرسیاره با چی هنده که من هزده که این چاو بنیم با کامره که او هنده که دی که من هزده که این لمونیتر که او بگرین براسی والا ملانیه رنگ هنده که بسی تو بوی که نوی پیشو کام کامره تازانه نبوه ناویتی به چاوی او بلا ما وش براسی دل نیانیم امیونه ایم لو اگستی 2018 لسینتری لندن گرتوا سرنجی را کشم ام خانم کامیره که ناو به چاوی او به چاوی شی او به چاوی که دی که سری تلفون که دکد لخوم پرسی آیا تلفون که او کامیره که پیک او کومینیکیت کن راستی نازانم ولام یکم لانیه من تنها کاتیک تلفون و کامیره کم پیکو و کاریانم که کامیره کم لسرم سیپایو با تلفون کم با اپا کم کنترول یکم بوی کامیره کم نجولی و وینه کم رونو شارم بی او خالی که زور زور گرنگ لیره اویا که گرنگی بچه جور کامیره وینه ده گرین رنگ گرنگ او بید که چنگ شارزای کامیره که این که بکاره اینین هرچی کامیره که بکار بهینین ابی شارزای کنو که لبری بین بوی که لسر شخم گرفت یک مانه بو یک او راز بزانی چون شارز سری اکین من سپاسی واقعم که کاتتان بمن دا حتا بشه که دی که هر شاد و بختور بن لگل ریزی تایبتی ریبار فتح کاتا چی خوش